ببخشند ازن خوشستان خوشحالین وکو کانالی رسن یکم کانالی لوکالی کلا چوارم فستیوالی سنتری رایل بو کلتوری نتوکان بون معنی سپاسی همو او کسانه دکن که روزه گل روزان خدمت کلتوری نتوکان دکن بیگمان دروازه راپرین او شوینه گژیری کومانی کو کرتو بو خدمت کنی کلتوری نتو جاجیا کن او رو چندین گروپ علی ربون یان هيا لگر ما بون ل راپورت چتایبتا سبارت با کلتوری نتوکان که سنتری رایل ل دروازه راپرین پیستا دس خوشی له سنترو لستافی هاوکاران دکم کلا گرم بون و کو یکم کانال ک بون معنی له دروازه راپرین فرمون لگر ما ملو راپورت پرزان لو راپورت تایبت دا ک سنتری رال پی هرستاون مو کارو چاله چی کلتوری نتوکان از ما کر رای کاغذ حد و گریم زانین او اندام چکارای او سنترا درباره او چاله چی هه فرم زور سپاس پیش چی بخیرات نی کانال رسان دکاین بخیر بن سرچاوان دیار ایمه و کو سنتری رایل سالانه فستیوال چی کلتوره زیاوازکان من هه لسر استی کلتوره زیاوازکان دورو ورونی او دولتی همو ساله فستیوال کین ام امسال چوارمین فستیوالا امسال بورز گرتن لپیش مرگو شروانان و خلچی شنگال فستیوال کل جرنوی او و 12 تیپ بجدارن تیپکانی خراسان تیپی قوچانی ایران تیپی یارسانی روشهلات تیپکانی بغدا بصرا و هر وا تیپی ملی هولیر و تیپی هورامان کومەڵێک تیپ بەشدارن لەم فستیڤاڵە فستیڤاڵەکە دوو ڕۆژە خایانێت لەم شەوەوە دەست پێ ئەکات تا سبەی شەو سەعات دوازدەی شەو کۆتایی پێدێت مەرجی بوونی بەشداریکردنی ئەو تیپانە چی بووە یانی مەرج تەنها ئەوەیە کەلتوری جیاواز بێ ئێمە ئەمانەوێ ئاڵوگۆڕێکی کەلتوری بکەین لەگەڵ گەلانی ناوچەکەوە کەلتورە جیاوازەکان زیاتر ئێمە مەبەستمانە کەلتورە جیاوازەکان بە ئاشتی بەیەکەوە بژین مەرج نییە تەنها مەرج ئەوەیە کەلتوری جیاواز ئێمە ئەمانەوێ ئاش کەلتورە جیاوازەکان بە یەک ئاشنا بکەین و لەژێر دروشمی ئاشتی و برایەتی هۆی چێ بەس لە دەروازەی راپەڕین دەکرێ و کاروسالە چ ناستە شارەکانی تر دەروازەی راپەڕین ئێمە کۆمەڵێک گەنجی خۆبەخشین کە سەنتەری ڕایەڵمان دروست کردووە و پشتمان بە هیچ سەرچاوەیەکی حیزبی حکومی نەبەستووە تەنانەت کەسایەتیەکان و کەرتی تایبەت پشتیوانیمانەکات لەبەر ئەوەیە زیاتر ئەتوانی پرسیارەکە لە شارەکانی تر بکەی کە بۆ ناکرێت خۆش بێ مەژۆکو کەناڵی ڕەسەن کە یەکەم کەناڵی ناوخۆیینە لۆکاڵی ئامادەبوونی لەو ئەوە دەست خۆشتان لێدەکەم بەخێر بێن سەرچاوان گەورەتان کردین بەخێر بێگومان کەسانێک کەن دڵسۆزن لەو سەنتەرە خۆبەخشانە کار دەکەن کاک مەهدی ژێکە کە لەوانەیە کە بە دڵسۆزیاتە و بوارە بۆ خزمەتکردنی کەلتوری نەتەوە زیادجیاکەن بابزانین دەربارەی سەنتەرەکەیان چیە و دەربارەی ئەو فستیڤاڵە نێدەن فەرم سوپاستان ئەکەم سەرەتا بەخێر بێن دیار ئێمە وەکو سەنتەری ڕایەڵ بۆ ئاڵگۆڵی کەلتوری دروشمان ئاشتی پێکەوە ژیانی هەموو کەلتورەکانە هەمیشە ساڵانە هەوڵمان داوە ئەو کەلتورانە کۆکەینەوە بۆ ئەوەی بتوانین دیالۆگێک دروست کەین زیاتر یەکتر قبول بکەین دیارە ئەوە چوارەمین فستیڤاڵە ئەمساڵ دەیکەین خۆشبەختانە خەڵکێکی باش دەتوانی ئیستیعابی ئەو فستیڤاڵە بکات چونکە لەبەرەوەی کەلتوری زۆر جوانی تێدایە خۆش بین پێشوازی خەرک چۆنە ئایا هەر خەرچی دەروازەی راپەڕین بوونیان هەیە یان خەرچی تری هاتووە لە شارەکانی تر نا خەڵکی دیکەش ساڵانە دێتن کە کاتێک ئێمە ڕکلامی بوو ئەکەین خەڵکێکی باش کە دەزانێ فستیڤاڵەکە بەڕێ ئەوە سن ڕوومان تەیەکە هەز دەکەم ئەو دوو ڕۆژەی کە فستیڤاڵەکە دەکرێت وەکو کەرنەڤاڵێک لێ دێت بەڵام بەداخەوە هەز دەکەی ئەم دوو ساڵێ کە بەهۆی ئەو شەڕە نەگریسی توشمان بووە خەڵکێک ساردا بەڵام ناشکرێ خۆ هەتا وەکو ئێمە لە شەڕدا بین یعنی هونەر پشتگوێ بخرێتن ئەگەر سەیری تەماشای لۆگۆی فستیڤاڵەکەش بکەی چە چێک بەکاراتوە ئەم چەکە مانای ئەوەیە هەرچەندە لە زەنجیر بین نابێ هونەر فرامۆش بکرێت دەستان خۆش بین چێشە و جور و گرفتی ئەنگۆ چییە لە ساڵانەکە و شتە ڕێک دەخەن وەڵا خۆشبەختانە بەهۆی هاوکاری ئەو ئیدارەی محەلی ئەو منتیقەیە زۆر هاوکارمانن جیر و گرف لە هەموو ئیشەکە دەبێت بەڵام دەتوانم بڵێم تا ڕادەیەکی باش دەتوانین زاڵوی بەسەیدا بەهۆی ئەو هاوکاریی کە ئەمان کرێتن خۆش وەکو کەلتوری نەتەوەکان جیاجیاکان پێت وایە کەلتوری کوردی زۆر دەوڵەمەندە پێویستە زیاتر گرنگی پێ بدرێت هەندێک تیپی ملی هەیە بە وەکو بۆ نمونە تیپی ملی هەولێر کە دێتن بەشداریەکە هەست دەکەی یعنی بەڕاستی دەتوانی کواللیتەکەی لە ئاستی ئەو کواللیتی هونەریە بێتن کە لە دەرەوەی وڵاتەکان دێتن بۆیە دەتوانم بڵێم تا ڕادەیەکی باش دەتوانین
اگر زالج نبیت نسی کمتر نبیت دستان خوش بی امش حس دکه این هم خرک که کبزلو برجی کردی بر رسانه‌ای ایرا آوردن کت و دستان خوش بگو من که اگر برایم که با ما ملکمان نصره ولی دروازه راپریم کسایتی دیاری اون ناوچیه حضمان کر رایج و گریمین درباره او کارو چالاچه تا سنگ گشبینی با انجامی او چالاچه والله سرتا بخیراتم تان دکم دیارا سالانه سنتری رایل هلا سیب او کاری فستیوال کلتوری جیاوازه کان جگای دست خوشیه براستی کومل گنجی زور ماندون ناز زور لخو بردو همو ساله حال دستن بو کارو ببه وی هیچ استفاده کو یعنی استفاده مادی اوانا یارا او جگای دست خوشی براستی اما لیرا کود بینه و کومل اکتیب لهمو دولت کان یعنی ایران بغدای زاری و مثلا ترکیه اوانا دین هر کس لیرا اوی خوی دکات نمایش خوی دکاتو لخوا بزیاد بیو چوار او بو ما چوار سالا او بیسی والا دکری زور سرکوتوانا برای و دسیو جگای دست خوشیه بو همو اندامانی سنتر رایل دست خوش بیو سر برزان ما مستا بعد حسیب قرداغی نوشی دیاری نیو کردواری خومانا و کسی چه قلم بدست و همیشه سکانی حق و رقب و حزدکن براشکاونا ما مستا رای جناب دوگرین درباره او کارو چالا چکا و رو انزان دادره بخیر بین پیروز بایتان لیکم حلقی بشرفی رانیا و دوروبری که گنجکانی امرو دتوانن به همتی خویان به هاوکاری هندیک خلقی دوست به هنر و به ادب چوار همین فستیوالی رایل بو کوکر نوی کلتور جاوزکن سازکن لم کشوها و جوانی رانیا سرکوتوبن ایشکی زور زور چاککن هیوادارم اما بردوامی هبه با سالانی دهاتو و پریپی بدره تا رادی اوی که ببیت اشتیکی جهانی گوره تواب دست خوش بامستا پیدوای کلتوری کردی شان بشان کلتوری نتو کان دین بونی هیا؟ بدل نیایه و اما ملت یکین خوان ناسنامه خومانی خوان میجوی خومانی کلتوری خومانی زمان و ارزو او آسمانی خومانی هیا بلام داجر کران ببشان کردوین لهمو امشتانه استا روژی اوی اما بم شواز جوانه لرگی کی زور مدنیانه و جاری کی که خومن به همو دنیا بناسینی نو دست خوش با مستوا که کنال رسان دست خوشی جناب دکن که وقت ما مستای جزان گولی ربونی ته زور سپاس بزن هر دیار دوازده تیپ بجداری کدو یک اگلو تیپانا که که کلو سرپرشتی دکا تیپی برایتی کرکو که که پی کاتون لاندامانیان لنیرو لمه حزمان کردی بیرو رای که کلو وگرین در باره او فستیوالا نتواجه وگن بخیر به که کلو زور سپاس بخیرت نیه و شکر اما وقت تیپی ملی برایتی کرکو خوشبختانه بو سیم جار توانی من بجداری کنم فستیوالا فستیوالی آلگولی کلتور جاوز زکانی رانی و زور سپاسی سنتر رایا لکن که ایمه بانگش کردوا با این فستیوالا ایمش اویل توانه همه بیا پیشکشی جمعه رکن و اوشی آماده ما کردوا و کچان نتوی شاری کرکو که پیا کاتو لعرب و کردو ترکمان سریان به هر چوان نتوی کنمایشی فلکلور و کلتور و رسانایتی شاری کرکو دکن دستان خوش بی اندامانی گروپ کتان چند نورو بجدارن؟ امرو نیزگی 19 نفر بین لنیر و لمیر دا بشکرا و بسر هست سوانه توقعی امرو دو نمایش پیش کشکین سریانی لگل ترکمانی سبی کردی و عربی نمایش نکرد دستان خوش بی سر کوتو بی یک بلا اندامانی گروپی برایتی کرکوک او بر رزه با خوی بناسینی بزنین بچی بجدارن نورو اما دست خوشی لیو آکی کنالکتانی و دارین سر کوتو اما وقت برای کرکوکی گروپی هم پرکه برای تی کرکوک امر رو منعشی سریانی اکین نگه ترکمانیا اما زوز پاسی رانی اکین با مفستیوالا همو سالا دین بجداری دین مفستیوالا میوادر انشاءالله اما چوار منعشمانه یا کردی ترکمانی عربی عشوی اما دو منعشمانه ترکمانی و مسیحی او جلو برگلی برتا ای عشوری اکانه؟ بله من عشوری اکانه بله بخود کردی؟ بله بخون کردیم بله دست خوش بیسر زوز پاس با من سپاس اکم دیار وکو باس من کت گروپی کرکوک برایتی که برایتی کرکوک لحظ شوار نتوی جا بجدار بونه دیار کاغ محمدیش وکو برایش ترکمان لیر بجدار بزنین تاسن پی خوشحال بو فرم بسم الله الرحمن الرحیم بز گروپی هنری برایتی کرکوک گلدخ برده دعویت لر بزه منظمت رویال تشکری دارخ منظمة رويال تشن تشكري دارخ خلقي رانية تشكري دارخ هر
نقص مساهمه اتي بو مستفاله تشكر دارخ قائم مقامي رانيا تشكر دارخ حكومتي اقليم كردستان بز ان شاء الله دورت قوميه عرب تركمان اكراد سرياني بردا قالدك حتى جور سادرخ علامتشن في الكلور في الكلور دورت قوميه ماله ان شاء الله بقان سيزوز ان شاء الله بو فلكلور بو شيء بو عماله بقان سيز ان شاء الله بس ده تشكر دار سيزوتشن سيز يعني شوك تشكر دار دعمه توز بز اعلام تشكر دار ودر لو تسالا شدا كالتوريني توزا وزكان لهمون تو جروبك بكاتون که کیوانجان کسرت چگروپی روناچی لطهران واتون پایتخت ایران بابزانی آن تون بازدارنو و سنکسیان هاتون با خیر به کاروان با کردستان خوش زور سپاس که من کیوانی علی محمدیم سرپرستی گروپی روناک گروپی روناک لتو و اقوام پربوه یعنی با نمونه بلم لترک و کرد و لرو و بختیاری و ترکمن و عرب و لهمو اینی کیتیایا هدفش ما لوا او بوام گروپ مان درست کرد که بلین لتوا دنیا به واسطه موسیقی و به واسطه موسیقی که دنیا زبانه که احتیاجی به ترجمانیه اتوانین ما اتحاد و همبستگی تو ولاته کان انجام و بم نشان بین به تو دنیا اتوانن لکنار یک به صلح و آرامش جیان بکن خیر بین بتند برهم بجدار والله اما به حف برهم دستان خوش بی خاطو برز برز شدند ام یو گروپ آنیتا حراتی هستم نوازنده قانون گروه روناک خیلی خوشحالم از اینکه در خدمت گروه روناک هستم و اینکه واقعا اتحاد ملی داریم ما چه موسیقی قاعد جنی ساز من قانون هست ساز قانون او افرت دیار فارسا یک کل اندام گروه روناچی و به موسیقی بجدارا اما دست خوشی دکن افرت پیاو له هنر داور دشان اویته یکترن بو زیاتر رونق دار کنوی جودلی مروفا بر بگمان لو گروپی روناچی کلتارا نواتون افرتانیش رول چکاریگر یعنی موسیقی دا جنن بابزانی او برز خوی بناسینی من دینه بیچونی خوش بی نوی جنابه هانی علی محمدی خانی خانم بچه بجداری برز دو کندام یک گروپ ملنا گروپی روناک ترلیا موسیقی بکا دیاری کنال رسانو جگره برای برزان گروپی روناچی دیاره گورانی که دکنه دیاری بینرانی کانال رسانه ما خوشحال دمین کمان لطارانی پایتخت ایران و هاتون او گورانی دیاریه با بینرانی کانال رسان فرمون بخزمت تانا هی لیلی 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 باوانم ارید دریا کت کور بین چوانم ارید دریا کت کور بین چوانم منال کردم فارسی نزانم منال کردم فارسی نزانم و زوان کردی خزاد و گیانم و زوان کردی خزاد و گیانم هی لیلی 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 باوانم هی لیلی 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 باوانم ارید دریا کت کور بین چوانم ارید دریا کت کور بین چوانم وک مانگی تابانه
اسمر یارم جانه هی وک مانگی تا بانه اسمر اسمر بنوسن و بان ولا سنگی مزارم بنوسن و بان سنگی مزارم شهیدی عشقم مدن آزارم اسمر یارم جانه وک مانگی تا بانه اسمر یارم جانه وک مانگی تا بانه اسمر اسمر دستان خوش هر لخدمتی رسان و هنر دارن. گروپ رجای کردستانیش بچدارن با او برابر رضا کسرچ گروپ که لگه گروپی بزنی لومان باز که با خیر بین لو کردستانی باشون. سپاس لوت برایز. اما خلق رجایوانه تیپی آرمان جعفرین او رو بچداری او فاستی فعلا بونه. زور یعنی به ما جی تشتگی گرینگه بوما. بچدار بونی او فاستی فعلا. اما تیپی آرمان جعفرین لو فلکلور دانسی هاتنا دست خوش بی چند کسیم در گروپ اما تقریبا 27 نفرن بخیر بین سر چاوان بگو من ادو بر رزا و کو بر روبرو سر پرشکاری گروپ عفرین کلا رجاوی کردستان کارو چالا چان با ارول دروازه را پرین بون یعنی حضر دکن باس گروپ که هم کن من دینه بیما مستشونی اول صابی همجی کنالا و اسفاس دکن ناتن یعنی پرسیار دکن امام گروپ آرمان جعفرین نه ام برابر البرو ام مادلو لهولی در رونشت و اما تن وی مرا جانیش تکر اشتراک دکن ام بنابه کرد یا روز آبا و تیبت عفرین ام اشتراک دکن سرکوتو بن بخیر بن ما ماست اندامی گروپا کانتان چندن والا اصلا لیره تقریبا دورا بیستو بیستو پنج کسنا بس لسوریا کردی روز آبا تیبت لعفرینی زور بن دورا شست شست هفته کس بون سرکوتو بن بس بچ داره نورولیرا ایرو ام بشدار نه من سباینی ام بشدار نه ام تبلوک کلتور قضا عفرینی به تایبت یعنی سلاب و عفرین سلاب و هم برانی از دیج او رو رول یعنی هی لیره بونی یعنی هی وکو گروپ اگ بابزن گروپ اکای ناوی چی و چند کسن گروپ ایما پیشی از بخیران کانال رسان دکم کلی را حاضر بوی با تختیه کرنا وی ویستواله ویستواله ببرا یا کلتور جوازه سازده گروپ به درگذشت پشک دارن گروپ هنری ملیش بصرایش بغدادش ایرانش سوریاش عفرینی امجو کو کردن زدی اش باجر دو که هاتی نب سر بره بره روشن بیلی گشت نیل باجر دو که نوی تیپا ما تیپا شریع هنری ملیه می زدینا تیپا ما پکتش سی و پنج اندام تیپی اتیرو تیرد پشک دار تیدا بیستو سینا براستی جوازی اوی یا وی ویستواله جوازی که جدا چون همو کلتور تدت آمدنا اش همو تخو چینا تدت آمدنا تابلو مجی ناو پشمرگه و شنگاله چون او ویستواله یا کو سنتر رایال پک اینای ای سالا پشتوانیا بو پشمرگه دلیر کو ایروکا درجه 1500 کیلومتر برابرش آخه کردستان اتکاد مجی تابلوک چگیم ناو پشمرگه و شنگال دیگه دوی ویستوال در پشک در بین در برین شروشا یا پشمرگه دیگه چا پشمرگه برابرش آخه ولات مکرو داعش پاش با کشکر دستان خوش بر به هنر جو ولا می داعش بده نشتک من پشکش بکن دبلا گل غرز گل آوام زند گل گل شرف دیوان المسلی شرف دین اجدین من شرف دین اجدین من جواب بدن کردستان بلا قائم کن ایمان شرف دی میر ال دیوان شرف دین اجدین من جواب بدن کردستان بلا قائم کن ایمان شرف دی میر ال دیوان شرف دین اجدین من شرف دین اجدین قول بدين البربند دا نشم شره بدين تدا آمدين ويد پیش دا شرف دين اجدين من قول بدين البربند دا نشم شره بدين تدا آمدين ويد پیش دا شرف دين اجدين من بره هورماني سرکش هورماني کرد پرور هورماني که هنر و رسانایتی لیبونی هی او رو گروپش دیرنا حضاکن بیرو رای او اندامانان وگرین بزانین گروپکان لسن کس پیکاتون بخیر بین بو شهری دروازه را پرینی مجو کنال رسن کلاولی رو هاتون حضاکن بزانین هورمان چی نه لگه خود سر چاوان بخیر بین من سبحان فیلو زورمی سر پرشتیاری گروپ یانو سیاچمانه گروپ یانو سیاچمانه گروپ اکی کلتوری روشن بیری فکری ادبیه
لسال 2008 دروس کرده و دسته کاریرکی لپنج کس پیگاتو و هر هنرمنده که گوارانی بیرج لباری ادب موسیقی حال پرکه بارکانی تل اتوانی اندام بیل گروپیان و سیاد چمانه ما مستا جان اورو برنامه کانتان سینه که پیشکش دکری اورو یان بیانیا بله اما سوی شو برنامه من هی پیشکشی کن زیکی 15 بو 20 خلق کات من پدرا و که هل پرکی کی فولکلوری و فرهنگی ناو چه هورمن پیشکش کن ل فستیوالا کا که بشوی یاران یاران و تگریان بزم کی خاول سرتا و دس پیکا ل کوتایج دا ابیتا بزم هل پرکی چپی تایبت به ناو چه هورمن بربرزان دیار گروپی اورمان دانه گورانی چ خوش به سپرو بکنه دیاری بو بینران کانال رسن با چاوروان یمین فرم صدا لا یا لا یکو لا یکو دل دور و دل بناری عزیزم شهر زور و دل بناری وی وی شهر زور و وكردني ارجويران ويرم يعني وكردني كرجويران ويرم بيني بيالو تاي ويسحب سحرم بيني بيالو تاي لا لا ارسحب سحرم انا تو كردني اي جكر بلاوي شي عين كردني وي جكر بلاوي شي عين كردني لي جكر بلاوي شواني ارسو تجار جيبم چون چرا شواني كرسو تجار جيبم چون شمعي بياني وجوان مرجيبم چون شمعي بيان لا اله ارجوان مرجيبم عزيزم توني دي جهر كهني عزيزم توني دي جهر كهني ويني ور كمري دي دايما وشبوني ويني ور كمري دي دايما وشبوني دستان خوش هورمان هست سرکش بی هلا بیشو خیرندار بیزور سپاس ممنون سترانه چی بادینی بیشه با بینرانی کانال رسن سرچاو من دی جارا عاولی من دی جارا عاولی من دی جارا عاولی من دی جارا عاولی من حاجکی شميد لي شميد لي شميد لي شوفين ما كفتنا إيك قلك كاخفتن قلك شوفين ما كفتنا إيك قلك كاخفتن قلك من دي جارة عاولي من دی جارا عاولی دستان خوش برای برزان دوهوک هورمان تنانت کردانی تهران او رو لیربونیانه دوازده گروپن هر یک لشونه کاتون لو خزمت کنی هنر هنر سنوریکان دبازه گروپکان زیاد جانه هر یک لشونه کاتون کرمشانیش دیاربونیان های لیرانه بخیراتنی اندکین او گروپش دیاره دیانوی گورانی بکنه دیاری بینرانی کنالی رسم بخیر بین گروپکان چند کسن نایی چیا؟ گروپکان 14 نفرن بعد گروه شاخوشین و دایره خاتون فرمون گورانی کب کنه دیاری بو بینران کانال رسم و زلف لیلی زنجی کریامه و زلف لیلی اسیر کریامه اخ لیل و داخ لیل اخ لیل و داخ لیل ار لیلی باوانم با دنیا ده لچی دنیا ده شوانم کرماشانی گمر فارسی نیزانم و از وان کردی درد لگانم لزوان کردی درد لگانم تتان باش؟ زور سپاس بخیر بین زاین برزت بیرو رات سی برم مروی که تحسن دل خوشی امرو فستیوال لیر ساز دکرم سالانه رانیا دست پیش خر بلو کارانو زور سپاس تان دکم بخیراتن تان دکم ایم اوکو خلقی شهری غانیا دروازه را پرن زور خوش حالین که سالانه
فستیوالی کلتور جیاوازەکان لە شارەکەمان ئەنجام دەدرێت لەلایەن سەنتەری ڕایالەوە. زۆر دەستخۆشیان لێ دەکەین کە هەوڵیان داوە هەموو کلتورەکان لە شاری ڕانیە دەروازەی ڕاپەڕین کۆ بکەنەوە. ئەوەش خەڵکی ڕانی دڵخۆش کردووە کە ساڵانە ئەو کلتورە جیاوازانە لێرە ڕاستەوخۆ ئێمە پێشوازیان لێ دەکەین و خۆشحاڵین هیوادارین سەرکەوتوو بن و زیاتر گرنجی بەلایانی هونەری و ڕۆشنبیری بدرێت لە دەڤەرەکەمان. زۆر سوپاسان دەکەم. ستافی کە لەگەر مەماندی بن و ڕوهاتن دەروازەی ڕاپەڕین کاگازادگردی وێنەگر کاگازاد بەرحوشتری کەوەکو شوفێر سروت شەخانی کەوەکو ڕاوێژکارێک بولێرانە ئیشەکانی ڕادەپەڕان لۆمان وەکاک زیرە چی وەکو فۆتۆگرافە چی بچوو گەورۆ کە کوڕ کاگازادە هاوکارمان بوو. کاک سروت ڕات چی بوو دەربارەی ئەوەی کەورۆ ئێمە لەو ڕێ دوورە هاتین تەماشامان کرد خەرکە چی زۆر بەگەرم و گرووپ پێشوازیان لە کەناڵی ڕەسەن کردو و هەموو گرووپەکانیش بیر ڕاخوێن دەربڕی. سوپاس خاڕەوشار ئەوەی کە بەدی کرا بەڕاستی یەکەم شت ئەوەیە کە گرنگە لە لای من لەبەرچە ئەو فستیڤاڵە لێرە ئەنجام دەدرێت لە ڕانیی بابڵین دەروازە. ئەسکە بێگومان ئەوە ناوەکە لە خۆیتی دەروازی ڕاپەڕین ئەوە یەک دوو ئەو گروپانێک کە لێرە بەشدار بوون بەڕاستی ئەوان بە دڵخۆشی و بە خۆشحاڵیەوە بیر و ڕای خۆیان دەربڕی بەرامبەر بە فستیڤاڵەکەەوە. گومان ژلۆدانی فستیڤاڵەکە هەر بەوان درەوشاوەتر بوو بابڵین ڕازاوەتر بوو و شتێشتریش کە بەدی دەکرێت بەڕاستی بەڕای من خاڕەوشار هەموو چین و نەتەوەک لێرە بەشدار بوو بەڕاستی یعنی لە قەومیەتەکان بابڵین عەرەب و کورد و تورکمان و هەر قەومیەتێک بە زۆربەی قەومیەتەکان لێرە بەشدار بوون. جێی خۆشحاڵێک کە داری بنەماڵەکان زیاتر ئەوانیش بێگومان بەشداریان هەبوو لێرە بوونیان هەبوو لێرە هەموو حزب و کەسایەتی و لایەنە سیاسیەکان لێرە بەشدار بوون وەکو برایەک و وەکو پێکەوە ژیانێک و هاوکارێک بوون لێرە کە پێکەوە فستیڤاڵەکە بەڕێوە بوون. دەستخۆش بی کاک سروود دەستخۆش لێدەم بڵێ. زۆر سوپاس. زۆر جوان بوو. دوا قسەم ئەوەیە خاڕەوشار گرنگی ئەوەیە کە گرنگترینش لەکنە من ئەوەیە کە لە کەناڵ ناوخۆییەکان زیاتر ڕەسەن لێرە دەوری خۆی بینی بەڕاستی دەورەکی باڵای هەبوو لە کەناڵە ناوخۆییەکانیش وەبزەم گومان لەوە دانیە تەنها ڕەسەن لێرە بوونی هەبوو دەستخۆشی دەدەکەین و ئێمەش وەکو ستاف کە ڕێیەشی دوورمان بڕی بەڕاستی پێم وایە هەست بەمان دەبوو ناکەین لەبەرەوەی کە شتێکی گرنگە لێرە ئەنجام دەدرێت بەحەقت و پێم وایە ساڵانە لێرە ئەو شتە ئەنجام درێ ئەو فستیڤاڵە فۆلکلۆریە. بەڵام هیوام وایە لە شوێنەکانی تریش ئینشاءاللا ئەو فستیڤاڵە بوونی هەبی و ئەنجام بدرێت. دەستخۆش بی. بەرەبەر ڕزان لێرەدا کۆتایی بە ڕاپۆرتەکەمان دێنین کەناڵی ڕەسەن تاکە کەناڵی نێوشاری هەولێری پایتەخت بوو لە دەروازەی ڕاپەڕین بوونیە بوو. دەستخۆشی لە هەموو ئەو هاوکارانەمان دەکەین کە لە گەرمان ماندی بوون. سوپاس بۆ سەنتەری ڕایەڵ کە تاکە کەناڵی لە هەولێرەوە داوەتیان کردبین. ئێمەش پێی توانە توانیمان بیر و ڕای هەموو لایەکان وەرگرین. سوپاس بۆ هەموو لایەک بەخاتە دەسپێنین تا ڕاپۆرتەش تایبەت و تا بەرنامەش تایبەتتر کەناڵ هەر لەگەرتانە لە هەموو شوێنێک ڕەسەن بژی ڕەسەن بژی ڕەسەنایەتی. خواحافز.